هەڵێک کەیتر بەڕێزان جاکردنەوەی عرف لە دین بۆ یەکلاکردنەوەی ئەم مەسەلانە ئێمە زۆر شت هەیە وەکو خەڵکێک کە ئیدعای ئەو ئەکەین لە خەڵکانێکی ئاسایی زیاتر ملتەزیمین بەڵام ئێمەش دیسانەوە ئەوەی متەئەسیرین بە عرف متەئەسیرین بە شەرع زۆر کات عرف زاڵ بووە بەسەر ئەخلاقیات و هەڵسوکەوت و مەسەلەن قسە و ڕەفتار و گفتارمانە بەتایبەتی بەرامبەر بە ڕەگەزی ئافرەت بەڵام نهاتوین وەکو شەرع تەعامول کەین بۆچی بۆەوەی خەڵک بزانێ ئەمە هەڵەی عرفە هەڵەی شەرع نییە کوشتنی ئافرەت بەدافعی پارێزگاری کردن لە شەرەف عەلاقەی بە شەرعەوە نییە شەرعی خوا لەگەڵی نییە هەر ئافرەتێ لەسەر شەرەف ئەکوژرێ بەنا شەرعی ئەکوژرێ ئەو کەسەی ئەیکوژێ بە قاتیلی حسێبە چونکە تۆ بەچی زینا ئیسپاتەکەی لە شەرعی خوایە زینا بە دووشەوە ئیسپاتە بێ لە شەرعی خوایە یا ئەوە تا ئافرەتەکە خۆی چوار جار بێتە بەردەم دادگا بە چوار لەفظی جیاواز ئیعترافکا لەسەر خۆی بڵێ زینان کردووە یا ئەوە تا چوار شاید لە یەک کاتا لەسەر یەک شێوە زیناکە ببینن هەر چواریان بێن شایەتی بن بڵێن ئێمە بینیمانە زینای کردووە لە غەیری ئەم دوو وەسیلەی ئیثباتە بە هیچ ئیثبات نابێ بە هیچ ئیثبات نابێ چ ئافرەتێک ئەمڕۆ کە کوژراوە بە یەکێک لەم وەسیلانە ئیثبات کراوە کوژراوە ئافرەت لە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم هاتووە لە موجتەمەعەکەی ئەوە وتوێتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەصبت حەدا فەئەقمه علی وتوتي حد يك ما هاتو تسر ورا تطبيقي حد كم بسراب كوتوتي شي كوتوتي زينا كردو شوار جاني اعترافي كردو كزينا كردو تصورك بيغمري خواص صلى الله عليه وسلم هل وشتيتي تلقيني افرتك بك ابويك افرتك نك نيكا يعني اعتراف بوك شتنك او بقريتو افرتك زين دوي لشي ابو بيغمري فرمي اتريدني ان تردني كما رددت ماعزا ئەێ ئەتەوێ بمگێڕیتەوە وەک ماعیزی گێڕایەوە حەدەکەم لێ نەدەی هەنی پێغەمبەری خوا ئیجبارەکە ئیتر حجەی نامێنێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەستەکە حەملی هەیە تا فەرمێ بڕۆ تا حەملەکە و دا ئەنەی دوایی وەرەوە نەسجنی ئەکا نە پۆلیسی لەگەڵ ئەنێرێ وە نە کەلەپچیشی ئەکا ئێوێ نەیەتەوە ئافرەتەکە چونکە ئەمە مەسەلەیە کە لە بینی خۆی خوایان ڕووی داوە خۆ ئەم ئافرەتە بێکەس نەبووە لە موجتەمەعیا بە دڵنیاییەوە برای هەبووە سەحابە بووە باوکی هەبووە سەحابە بووە کە سوکار و عەشرەتەکەی سەحابە بوون بۆ کەسێک تفێکی لێ نەکردووە بۆ کەسێک نەی سوتان و زیندە بەچاڵی نەکردو و شمشێرێکی نەیا لە گردنی مجتمعی پێغەمبەری خوا ئەم ئەخلاقیاتە عەنیفەی نەبووە لەگەڵ ئافرەت دوای ئەوەی کە مناڵەکەی ئەبێ ئەم ئافرەتە دێتەوە ئەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە مناڵەکەم بوو یعنی تەسەور کە ئافرەتە حور بووە طەلیق بووە خۆی هاتوتەوە کەس پەلی نەگرتوێ بیهێنێتەوە هەموو حەدیسەکان ڕیوایەتەکانی بێنە لەسەر ئەم قسەیە لە خۆی هاتەوە ئافرەتەکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر حەدی لێ نادا ئەفەرمی ئەو مناڵە حەقی دوو ساڵ شیر پێدانی لەسەرتە بڕۆ با لە شیر ببڕێتەوە ئەو جاوەرەوە دیسانەوە ئەیگەڕێتەوە هەر ئێوێنێتەوە ئافرەتەکە دوای دوو ساڵەکە ئەم جارش نەسجن ئەکرێنە کە لەپچە ئەکرێنە کەسی لەگەڵ ئەنێرێ هەر لەو موجتەمەعیشە کە باوک و براو هەموو کەس و کاری ئەویشی تایە کە فەتحیشی کردوون هاتووە لە موجتەمەعەکەی پێغەمبەر لە بەرچاوی پێغەمبەر کە حاکمی مەدینەیە لەناو کۆمەڵێک سەحابەیە کە چیرۆکەکەی نەک لە جیلی سەحابەیە 1427 ساڵە ئەو چیرۆکە خەڵکی گەڕێتەوە یەکێک پێی نەوتۆ تۆ سەری ئێمە و شۆڕ کرد با لە گردنی بین نەک لەسەر تاوانەکە لەسەر فەزیحە و ئیشهارەکە بە فەزیحەت کەسێک غەڵەتێکی پێ نەکردووە دوای دوو ساڵ دێتەوە کەرتێنانی یاوەتە دەست مناڵەکەی ئەڵێ ئەی پێغەمبەری خوا ئەوەتە بەدەمی خۆی نانەخوا هیچ عوزرت ماوە کە حەدەکەم لێ نەدەی ئەم موجتەمەعەت وا تەعاملی لەگەڵ ئافرەت کردووە ئەمڕۆ ئافرەت لەسەر بوهتانێک لەسەر قسەیەک باشە لەسەر یعنی نەڤڵەیەک خەڵک ئەیکوژێ ئاخر یعنی بەچووی شەرع تۆ چ شەرعێک ئەمەی حەڵاڵ کردووە ئەمە موجتەمەعێکی جاهیلیە موجتەمەعێک نییە مەبنی بێ لەسەر ئەسوسی ئیسلامی عرف تەحەکوم ئەکا بە ئەخلاقیاتی ئەم موجتەمەعە نەک شەرع و نەک دین و نەک دەلیل لەبەرەوە با ئێمە ڕوئیەمان واضح بێ لەسەر ئەم مەسەلانە عرف جابکەینەوە لە دین عرف جابکەینەوە لە دەق ئەمە عرف زاڵی کردووە بەس عەلاقەی بە دینەوە نییە